بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. کتێبی اللمع کتێبێکە لە ئوسولی فقه لە دانانی ئەبو ئیسحاقی شیرازی ڕەحمەتی خوای لێ بێت. کتێبێکە لەسەر مەذهەبی ئیمامی شافعی دانراوە، کتێبێکی زۆر بەسوودە إن شاء الله خوای گەورە سوود بەخشی کا بۆمان. ئەم دەرسە یەکەم دەرسێتی بە حەول و قووەتی خوای گەورە. ئەڵێت بسم الله الرحمن الرحيم مقدمة المؤلف اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه الحمد لله كما هو أهله وصلواته على محمد خاتم النبيين على محمد خاتم النبيين وسيد المرسلين. سألني بعض إخواني أن أصنف له مختصرا في المذهب، يعني في مذهب الإمام الشافعي في أصول الفقه، ليكون ذلك مضافا إلى ما عملت من التبصرة. ئەڵێ هەندێک لە برایان لە دۆستان داوایان لێ کردوم کە کورتەیەک لە ئوسولی فقه دابنەم لەسەر مەذهەبی ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێبێ، بۆی ئەمیش بچێتە پاڵ ئەو ئیشەی کە کردوومە، یعنی مەبەستی کتێبی تەبصیرەیە، ما عملت من التبصرة، کە تەبصیرە کتابێکە کتێبێکی ترە ئەویش ئیمامی شیرازی دایناوە بە ناوی تەبصیرە لە ئوسولی فقه، بەڵام ئەوە فراوانترە و باسی مەسئلە خلافیەکان ئەکا لە ئوسولی فقه و زیاتر نوسرەتی مەذهەبی ئیمامی شافعی ئەدات و ڕەدی معتەزیلەکان ئەداتەوە لەوێ، ڕەدی ئەشعەریەکان ئەداتەوە و لێرەش بە هەمان شێوە بینی إن شاء الله بینی ڕەدی معتەزیلە و ئەشعەریەکان ئەداتەوە، ڕەدی مەذهەبەکانی تر ئەداتەوە، هەندێ جار ئارای خۆشی هەیە نوسرەتی ڕەئیەکەی خۆی ئەدات. بۆیە ئەڵێ چی؟ ما عملت من التبصرة في الخلاف، لەوێ زیاتر کتێبەکە جەدەلە، باسی بەڵگەی خۆی ئەکات و باسی بەڵگەی بەرامبەر ئەکات و پاشان وڵامی ئەداتەوە. فأجبته إلى ذلك إيجابا لمسألته وقضاء لحقه، وأشرت فيه إلى ذكر الخلاف وما لا بد منه من الدليل. ئەڵێ هەرچەنە مختصرە بەڵام لێرەش هەندێ اختلاف هەندێ خلافم باس کردووە و ئەوەش کە پێویستە لە دەلیل باسم کردووە. فربما وقع ذلك إلى من ليس عنده ما عملت من الخلاف. ئەڵێ چونکە لەوانەیە ئەم کتێبە بەردەستی کەسێک بکەوێ کە کتێبی تەبصیرەی نەبێ. وإلى الله تعالى أرغب أن يوفقني للصواب ويجزل لي الأجر والثواب. يجزل يعني يكثر، ئەجر و پاداشتم بۆ زیاد بکە. ئەڵێ داواکارم لە خوای گەورە کە موفقم کە هیدایەتم دا بۆ ڕێگای ڕاست، بۆ سەواب، بۆ حەق، و ئەجر و پاداشتم بۆ زیاد کە. إنه كريم وهاب. ولما كان الغرض بهذا الكتاب أصول الفقه وجب بيان العلم والظن. ئەڵێ بەڵام کە مەبەست لەم کتێبە باسکردنی ئوسولی فقهە، بۆیە واجبە یعنی پێویستە علم و ظن باس بکەین. علم چییە و ظن چییە؟ وما يتصل بهما، ئەوەشی کە پەیوەندی بە علم و ظنەوەیە. مەبەستی بۆ نمونە شەک چییە و ئەوەی پەیوەندی بە علم و ظنەوەیە. لأن بهما يدرك، لأن بهما يعني بالعلم والظن يدرك جميع ما يتعلق بالفقه. چونکە هەموو شتانەی پەیوەندی بە فقهەوە هەیە لە ئەحکام، کامە حەڵاڵە، کامە حەرامە، کامە واجبە، کامە سوننەتە، بە چی بەدەست دێت؟ یان علم یان ظن، یان شتەکە معلومە بێلات کە ئەو مەسئلەیە حکومەکەی حرامە بۆ نمونە، یان مەظنونە. یعنی لێرەوە مەبەستی ئەوەیە بۆت بەیان کە حکومە شەرعیەکان کە فەقیه بڕیاری لەسەرەدات تەنها ظن پێویستە، یعنی ظنی غالبت هەبێ کە فلان شت حرامە ئەتوانی فتوای پێ بدەی، ئەوەی کە مجتهیدە، ئەوەی کە فەقیهە و لە کتاب و سوننە لە دەلیلەکان حکمی شەرعی دەرەکات، ظنی غالبی بەسە بۆ ئەوەی بتوانێ بڕیار بەو ظنەی خۆی بدات و بەو شتە کە ظنی وایە حەڵاڵە بڵێ حەڵاڵە، کە ظنی وایە حرامە بڵێ حرامە. مەرج نییە یەقینی هەبێ. لە بەرامبەر ئەو شتە، چونکە ئەحکام مەبنیە لەسەر علم و ظنیش، بە پێچەوانەی عەقیدە هەموو شتەکان لە عەقیدەیە یەقینین. ثم نذكر الظن ثم نذكر النظر والدليل. پاشان باسی دوای باسی علم و ظن باسی نظر و دلیلەکەی. نظر یعنی تێڕوانین، تیاڕامان، والدلیل بەڵگەش، باسی بەڵگە ئەکەین، ئایا بەڵگە چییە؟ یعنی ئەو بەڵگانەی کە ئەبنە بەڵگە بۆ حوکمە شەرعیەکان. وما يتصل بهما، ئەوەشی کە پەیوەندی بە نەظەرەوەیە، ئەوەی کە پەیوەندی بە دەلیلەوەیە. لأن بذلك يحصل العلم والظن، چونکە بەو دوو شتە علم و ظن دروستە بێ. بە دەلیل ئەبێ دەلیلەکەت لەبەردەست بێ، پاشان سەیری بکەی، تێڕامان بکەی لەو دەلیلە بۆ ئەوەی حوکمی شەرعی لێ دەربکەی. ثم نبين الفقه وأصول الفقه إن شاء الله عز وجل. ئەڵێ پاشان باسی فقهەکەین، یعنی تعریف و پێناسەی فقهەکەین، نەک باسی فقه بکەین چونکە کتێبەکە کتێبی فقه نییە، و باسی ئوسولی فقهەکەین، یعنی ئوسولی فقه و مەباحثەکانی باسەکەین. ئەڵێ جا لێرەوە ئەوەی کە وتی دەست ئەکا بە باسکردنی ئەو شتانە، ئەڵێ باب بيان العلم والظن وما يتصل بهما. باسی علمەکە، علم چییە، بەچی ئەوترێ علم، بەچی ئەوترێ ظن. ئەڵێ ونقدم على ذلك بيان الحد، بەڵام پێشەوەی باسی علم و ظن بکەین باسی حد دەکەین. حد یعنی تعریف، یعنی پێناسە. لأن به يعرف حقيقة لأن به يعرف حقيقة كل ما نريد ذكره. ئەڵێ چونکە بە حەد، بە پێناسە ئەو شتانە ئەناسین کە ئەمانەوێ باسی بکەین. هەر شتێک کە ئێستا بمانەوێ باسی بکەین ئەبێ پێشا پێناسەی بکەین. باشە با بزانین پێناسە چییە خۆی لە خۆیدا. ئەڵێ والحد، حەد چییە؟ یەکەم جا بۆ ناونراوە حەد؟ بۆ ناونراوە حەد؟ چونکە چوارچێوەی ئەو شتە ئەدا کەوا مەحدودەکە، ئەوەی کە باسی ئەکات، ناهێڵێ شتێک بچێتە ناو ئەوەی کە پێناسەیەکە، نە شتێک لە ئەفرادەکانی دەربچێ. بۆیە ئەڵێ چی؟ هو عبارة عن المقصود بما يحصره ويحيط به إحاطة تمنع أن يدخل فيه ما ليس منه أو يخرج منه ما هو منه. حەد بە ئەو کەلامە ئەوترێ، بەو عیبارە ئەوترێ کە کە جامع بێ و مانع بێ بۆ شتێک، بە شێوەیەک باسی شتێک بکەی بە لەفظێک کە ئەو شتە حەسر بکا بە شێوەیەک هەموو ئەفرادەکانی لە ژێر ئەو عیبارەیە کۆ ببێتەوە، هیچیان لەو ئەفرادانە دەرنەچن و ڕێگاش نەدا ئەفرادی غەریب، ئەفرادی تر بێتە ژوورەوە. یەعنی کەوابوو تەعریف ئەبێ چی بێ؟ پێناسە ئەبێ جامع بێ و ئەبێ مانع بێ. ئەم دوانە ڕوکنی تەعریفن، أن يكون جامعا وأن يكون مانعا. یەعنی أن يكون جامعا لجميع أفراد المحدود وأن يكون مانعا من دخول شيء آخر إلى المحدود. جامع بێ و مانع بێ، ڕێگا نەدا شتێکی تر کە لەو بابەتە نییە، لەو شتە نییە، بێتە ناو شتەکەوە، بێتە ناو تەعریفەکەوە. ئەگەر هاتە ناو تەعریفەکەوە ئەو تەعریفە بەتاڵە. یان یەکێک ئەو تەعریفە فەردێک لەو فەردانەی نەگردەوە، فەردی ئەو شتەی کە ئەتەوێت تەعریفی بکەی ئەو تەعریفە تەواو نییە. بۆیە تەعریف، پێناسە، با بڵێین حەد، ئەبێت هەموو فەردەکانی ئەو مەحدودە، ئەو شتەی کە پێناسەیەکەی بیگرێتەوە و ڕێگاش نەدا شتێکی دەرەکی بێتە ژوورەوە. بۆیە ئەڵێ ومن حکم الحد أن يطرد وينعكس. حەد ئەبێت چی بێ؟ تقریبا هەمان واتای اضطراد و انعکاس معنای جامع و مانع ئەدات بە هەمان شێوە. چونکە مضطرد یەعنی چی؟ یەعنی لە هەر کوێ فەردێک لە ئەفرادی مەحدودەکە هات ئەبێ ئەو تەعریفەی بۆ بشێ، ئەبێ ئەو حەدەی بۆ بشێ، بۆی ببێ ئەو مضطردە. یەعنی متى وجد الحد وجد المحدود. یا متى وجد المحدود وجد الحد، بە پێچەوانەشەوە متى انعدم الحد انعدم المحدود، ئەبێ وابێ ئەوە انعکاسە. یعنی تەلازمیان هەیە لە انتفاء ئەو پێوترێ چی؟ پێوترێ انعکاس. انعکاس تەلازمیش لە وجود لەگەڵ یەکا ئەبن لەگەڵ یەکیشیان نامێنن. لەگەڵ یەکا هەبوونیان پێوترێ اضطراد، نەمانیان لەگەڵ یەکا پێوترێ چی؟ انعکاس. یعنی ئەگەر لە شوێنێک بینیت پێناسەکە بۆ شتێکە بێ شتەکەش لە مەحدودەکە نییە کەوابوو ئەو تەعریفە چییە؟ مضطرد نییە. ئەوتە تەعریفەکە هەیە و مەحدودەکە نییە. فيوجد المحدود ئەوە تەعریفی خۆی باسی اضطراد دەکا فيوجد المحدود بوجوده فيوجد لە هەر کوێ تەعریفەکە حەدەکە بۆ شتێک شیا ئەو شتە بەشێکە لە مەحدودەکە ئەو شتە فەردێکە لە فەردی مەحدودەکە وينعدم بعدمه و مەحدودەکەش کاتێک نەبوو تەعریفەکەشی بۆ نابێ یەعنی شتێک هەبوو کە لە مەحدودەکە نەبوو تەعریفەکەی بۆ نابێ. فصل یەعنی کەوابوو مەرجی حەد ئەبێ چی بێ؟ جامع بێ، مانع بێ، مضطرد بێ، منعکس بێ. فصل فأما العلم فهو معرفة المعلوم على ما هو عليه. علم کاتێک ئەڵێن کەسێ علمی لەبارەی فڵان شت هەیە علم ئەوەیە کە تۆ بزانیت علم ئەوەیە کە شتەکە وەکو خۆی بزانیت کە بزانیت بۆ نمونە ئەمە مزگەوتە ئەگەر کەسێک بە مزگەوت تێنەگەشت ئەم بینا بە شتێکی تر تێگەشت ئەوە علم نییە. ئەگەر گومانی هەبوو مزگەوتە بەڵام ئیحتیمالێکی تریشی لابوو بەڵام ئیحتیمالێکی زەعیف کە لەوانەیە مزگەوتیش نەبێ ئەویش هەر علم نییە بەڵکو ئەوە ظنە. کەوابوو علم چییە؟ معرفة المعلوم على ما هو عليه شتەکە بزانیت وەکو خۆی چۆنە تۆ بەو شێوە بیزانی ئەوە پێوترێ علم. خۆی چۆنە بەو شێوە بیزانیت ئەوە پێوترێ علم. ئەگەر زانیت وەکو خۆی بەڵام لەگەڵ ئەوەشا ئیحتیمالێکی تر لاتا هەبوو بەڵام ئیحتیمالێکی لاواز کە لەوانەیە ئەوە نەبێ شتێکی تر بێ ئەمە مزگەوتە 80% بەڵام 20%یش لەوانەیە من لە دەرەوە سەیری ئەکەم وابزانم بینایەکی ترە قوتابخانەیە ئەمە ئەو کاتە چییە؟ ئەو پێی ناوترێ علم مادام ئیحتیمالێکی ضعیفی لەگەڵە پێی ئەوترێ ظن پێی ئەوترێ ظن بەڵام ئەگەر دوو ئیحتیمال بەرامبەر یەک بوون یەکسان بوون 50% ئیحتیمالە قوتابخانە بێ و 50%ش مزگەوت بێ ئەو کاتە پێی ئەوترێ شەک پێی ئەوترێ شەک. وەکو خۆی ئێستا باسی ظن و باسی شەکیشمان بۆ ئەکا. ئەڵێ وقالت المعتزلە، معتزلەکان ئەڵێن چی؟ هو اعتقاد الشيء يعني العلم، بریتیە لە چی؟ اعتقاد الشيء على ما هو به مع سكون النفس إليه، ئەوەیە کە باوەڕت بە شتێک هەبێ، اعتقادت بە شتێک هەبێ، اعتقادەکەت مطابقی واقع بێ، وەکو خۆی بێ. اعتقاد و باوەڕم وایە ئەمە مزگەوتە. لەگەڵ چی؟ مع سكون النفس إليه يعني من غير تردد، ترددت نەبێ، گومانت نەبێ لە شتەکە. ئەڵێ چی؟ ئەڵێ وهذا غير صحيح. خۆی بە چی تەعریفی کرد؟ إدراك الشيء، زانینی شتەکە على ما هو عليه. بەڵام معتەزیلەکان ئەڵێن چی؟ اعتقاد الشيء. ئیدراک شتێکی ترە، ئیعتیقاد شتێکی ترە. چونکە ئیدراک خۆت ئەیزانی، بەڵام ئیعتیقاد لەوانەیە خۆت ئەو ئیعتیقادەت وەرگردبێ بە ئیدراک، لەوانەیە بە تەقلید وەرت گردبێ. بۆیە ئەڵێ چی؟ ئەڵێ ئەمە هەڵەیە ئەم پێناسە، لأن هذا يبطل باعتقاد العامی. لەم هەندێ نوسخان نووسراوە عاصی، العاصی، صحیح وایە چییە؟ العامی فيما يعتقده، ئەو عامیەی کە اعتقادێکی هەیە بە تەقلید وەریگردووە، فإن هذا المعنى موجود فيه، ئەو کاتە ئەو مەعنا کە ئەو پێناسەی ئەوان کردوویانە لەم عامیە هەیە، اعتقد الشيء على ما هو عليه من غير تردد من غير شك. باشە وليس ذلك بعلم ئەمە پێشی ناوترێ علم چونکە بەچی وەری گردووە؟ بە تەقلید. فصل والعلم الضربان قديم ومحدث علم دوو جۆرە ضربان یعنی دوو جۆر قديم ومحدث یەکێکیان قديمە یعنی ئەزەلیە و ئەوەکەیان محدثە شتێکە دروست کراوە داهاتووە. فالقدیم علم اللە عز وجل، قەدیم چییە؟ ئەو عیلمەی کە قەدیمە ئەزەلیە عیلمی خوایە سبحانه وتعالی. وهو متعلق بجميع المعلومات و خوای گەورە بەو عیلمەی علمی لە هەموو شتەکان هەیە علمی لەبارەی هەموو شتەکان هەیە ولا يوصف ذلك بأنه ضروري ولا مكتسب وە بە علمی خوا ناوترێ ئایا علمەکەی ضروریە یان مکتسبە؟ علمی خوا نابێ بڵێ علمێکی ضروریە یان علمێکی مکتسبە. علمی ضروری مکتسب یعنی چی؟ ئێستا خۆی باسێکە لەوێ ان شاء الله ڕوونی ئەکەینەوە. ئەڵێ والمحدث و ئەو علمەی کە محدثە کە داهاتووە دروست کراوە علم الخلقی علمی مەخلوقەکانە لە ئینسان لە جنۆکە لە مەلائیکە وقد یکون ذلک ضروریا وقد یکون مکتسبا ئەوجا ئەم عیلمە یان ضروریە یان مکتسبە. ضروری یعنی چی؟ ئەڵێ فالضروری كل علم لزم المخلوق على وجه لا يمكنه دفعه عن نفسه بشك هەر علمێک کە نەتوانی پاڵی بدەی نەتوانی دەفعی بکەی نەتوانی لە خۆتی دوور بخەیتەوە نەتوانی با بڵێین گومانی تێدا دروست بکەی شەکی تێدا دروست بکەی ولا شبهە یعنی هیچ شەکێک هیچ شبهەیەک ناتوانێ گومانێک تەڕەدودێک بۆ تۆ دروستکە لەو علمەدا وەکو چی وذلك كالعلم الحاصل على الحواس الخمس وەکو ئەو علمەی کە بە پێنج حاسەکە بەدەستی هێنی التي هي السمع والبصر والشم والذوق واللمس کە حەواسی خەمس چییە؟ السمع، گوێ، کە تۆ گوێت لە سەوتێ بوو ئەزانی ئەوە سەوتە، ئەتوانی گومان بۆ خۆت دروست بکەی بڵێ ئەوە سەوت نەبوو؟ والبصر، کە شتێکت بینی ئەزانی ئەوە شتێکە ئەیبینیت، مەخلوقێکە ئەجوڵێ، ئەتوانی گومانت لێ دروست بێ بڵێ هیچم نەبینیوە؟ والشم، بۆنکردن. والذوق، تامکردن، کە شتێک ئەخەیتە سەر زمانت ئەزانی شۆرە بۆ نموونە سوێرە یان تاڵە، ئەو عیلمەی کە ئەو شتەی خواردت کە تاڵ بوو بە یەقین ئەزانی تاڵە، ئەتوانی دەفعی بکەی بڵێی با گومانم هەبێ شتێک وا بکا کە گومانت لە تاڵ بوونی یا تاڵێتی ئەو شتە بۆ دروست بکات؟ نەخێر. واللمس، لەمس دەست پێوەدان، دەست ئەدەی بە ئەم شتەوە وشکە. علمت هەیە کە ئەم شتە وشکە کە دەست پێوە داوە هیچ شتێک ئەتوانێت شەکت بۆ دروست کا لەوە؟ نەخێر. بۆیە ئەم علمانە چین؟ ضرورین، یعنی لا يمكنك دفعه لا تشك لا تستطيع أن تشك فيه، ناتوانی شەک و گومانت لێ هەبێ. ئەمە علمی ضروریە. والعلم بما تواترت به الأخبار من ذکر الامم السالفە، هەروەها عیلمێک کە بە خەبەرێکی متواتر بیزانی، عیلمێک بە خەبەری متواتر بیزانی، وەکو چی؟ وەکو خەبەری ئومەتە ڕابردوەکان، وەکو مەثەلەن خەبەری قەومی نوح، خەبەری قەومی لوط، والبلاد النائیە، خەبەری شارە دوورەکان کە بە چاوی خۆت نەتبینیوە، بەڵام کەسی وامان هەیە لەوانەیە ئێستا تا ئێستا بەغد شاری بەغدای نەبینی بێ بەڵام گومانی نییە لە وجودی شاری بەغدا چونکە متەواترە بە متەواتری نەقل کراوە کە شارێک هەیە ناوی بەغدایە. متواتر یعنی چی؟ متواتر ئەوەیە کە کۆمەڵە خەڵکێک ئەو خەبەرت بۆ نەقڵ کەن عادەتەن ممکن نەبێت درۆ بکەن. هەموویان هەمان درۆ بکەن و مومکینیش نییە هەموویان ڕێک کەوتبوون لەسەر ئەو درۆ یعنی بە ڕێککەوتن هەمان درۆ بکەن یعنی ڕێک بکەوێ بە سوتفە هەمویان هەموو درۆ بکەن هەمان درۆ بکەن یان خۆیان اتفاق بکەن لەسەر ئەو درۆ. مومکین نەبوو کە بە ئیتیفاق ئەو درۆ بکەن یان بە تەواتوع و ڕێککەوتن ئەو درۆ بکەن، ئەوە ئەو کاتە خەبەرەکە متەواترە. یعنی بۆ نمونە تۆ لە حادیسەیەک لە ڕێگای ئەو شارانە ڕوو ئەدات، ئەبینیت یەک کەس، دوو کەس، دە کەس، 20 کەس دێن، هەموویان ئەڵێن ئەمڕۆ لە فڵان شوێن سیارەیەک وەرگەڕا و ئەوەنە کەسی تیا مرد. ئەم کەسانە یەک ناناسن، یەکێکیان خەڵکی کەلارە، ئەوەکەیان خەڵکی باوەنور، ئەوەکەیان خەڵکی سلێمانیە، خەڵکێکن یەک ناناسن، لە تەبەقەی جیاوازن. ئەمانە ڕێک نەکەوتون لەسەر ئەو درۆ، بێگومان. ئەی باشە مەعقولە هەمووشیان لە یەک ڕۆژا هەمان درۆ بکەن؟ ئەویش هەر نابێ. بۆیە ئەم خەبەرە بوو بە چی؟ بوو بە متەواتر. جا هەر شتێکت بە خەبەری متەواتر زانی ئەوە چییە؟ ئەو خەبەرە یفید العلم، ئەوە علمە گەێنێ و ناتوانی بڵێی ئەو شتە وانییە، شەک و گومانت نابێ لێی ببێ. وەکو قورئان، قورئان بەچی نەقڵ کراوە بۆ ئێمە؟ بە متەواتری. هەموو موسڵمانانی سەر زەوی جیل بە دوای جیل ئەم قورئانەیان نەقڵ کردووە بۆ ئێمە. یعنی بە هەزاران حافظ هەیە، بە هەزاران مەراکزی تەدقیق هەیە لە هەموو جیلەکانە، لە هەموو سەردەمەکانە ئەم قورئانەیان ئاوا نەقڵ کردووە بۆ ئێمە تاوەکو گەشتووەتە دەستی ئێمە. وما يحصل في النفس من العلم بحال نفسه من الصحة والسقم والغم والفرح، و ئەوەش کە لە نەفسی خۆتا ئەو عیلمەی کە لەبارەی نەفسی خۆتەوە هەتە، مەسەلەن نەخۆشی، ئەزانی نەخۆشی، ئەتوانی شەکت لە نەخۆشیەکەی خۆت هەبێ، ئەزانی غەم و پەژارەت هەیە، ئەزانیت یەقینت هەیە کە بێتاقەتی، یا دڵت خۆشە، ئەزانی دڵت خۆشە، ئەتوانی شەکت لەو دڵخۆشیەی خۆتە هەبێ. وما يعلمه من غيره من النشاط والفرح والغم والترح، یان کەسێکە بینیت ئەبینی نەشاطی هەیە و گورج و گۆڵە، دڵخۆشە، دیارە، ئاشکرا دیارە و ڕوونە. هەرچەنە ئەمەی کە لە ئاخرەوە باسێکە هەندێک جێی نەظەرە، ئایا ئەمە نمونەیە بۆ علمێک کە ضروری بێ ئەتوانی قسەی لەسەر بکەی. والغم والترح، غەم غەم و پەژارەیە، و تەرەحیش یعنی حزن، خەفەت. وخجل الخجل، و کەسێکە بینی خەجەل یعنی چی؟ یعنی ئینسان کە لە شەرمە بپەشۆکێ، پەشۆکان لەبەر شەرم پێوترێ خەجەل. و وجل الوجل، وجل یعنی خوف، یعنی خوف الخائف وما أشبهه مما يضطر إلى معرفته، ئەڵێ هاوشێوەی تری زۆرە کە بە ناچار ئەبێ بیزانی و ناتوانی شەک و گومانی تێدا دروست بکەی. والمكتسب، ئەی علمی مكتسب چییە؟ كل علم يقع عن نظر واستدلال، هەموو علمێک کە بەهۆی تێڕامان و بەهۆی دەلیلەوە دەست بکەوێ، یعنی گەڕان بە دوای دەلیلە. استدلال چییە؟ گەڕان بە دوای دەلیل. كالعلم بحدوث العالم وإثبات الصانع، وەکو علم بەچی؟ بەوەی کە دنیا دروست کراوە و صانعێکی هەیە، خالقێکی هەیە کە خوایە سبحانه وتعالى. طبعا لێرە شتێکمان لەبیر نەچێ، ناسینی خوا و زانینی خالقێک بۆ دنیا بۆ کائینات ئەمە شتێکی فطریە لە ناخی ئینسانە. یعنی ئینسان ناتوانێ ئەو شتە ئینکار بکە ئللا مەگەر هەندێک شبهات بێتە سەر دڵی ئەو ئینسانەیە، دواتر ئەگەر ئەو شبهاتانە لاچوون هەمە گەڕێتەوە سەر ئەسڵەکەی خۆی. و ئەوەش لێرە کە پێویستە باس بکرێ، ئەبو ئیسحاقی شیرازی طبعا ئەشعرێکان زۆر دیفاعەکەن ئەڵێن لە ئێمەیە، بەڵام سەلەفیەکانیش ئەڵێن وانییە و ئەبو ئیسحاقی شیرازی سەلەفیە و ئەشعری نییە. و لە مناظراتیشی باس کراوە لە سەردەمی خۆی ئیتیهامیان کردووە بە ئەشعەری، وتویەتی من ئەشعەری نیم، ئیتر خۆی بە دەمی خۆی بڵێ من ئەشعەری نیم، ئەوە ئەو پەڕی بەڵگەیە لەسەر ئەوەی ئەشعەری نییە. بەڵام هەندێک نەک ئەشعەری بێ، بەڵام لە هەندێک جێگایە موافقەی ئەشعەریەکانی کردووە، موافقەی وەکو چۆن ئیبن حەجەر ئەشعەری نییە و موافقەیانی کردووە، ئەمیش وەکو چەند عالمێکی تر وەکو نەوەوی ئەمیش بە هەمان شێوە. كالعلم بحدوث العالم وإثبات الصانع وصدق الرسل ڕاستگۆیی پێغەمبەران ووجوب الصلاة وأعدادها یان واجب بوونی نوێژ یان ژمارەی ژمارەی نوێژەکان ژمارەی ڕکاتەکانی ووجوب الزکاة ونصوبها یان واجب بوونی زەکات نصابی زەکات. ئەم شتانە هەموو بە چیە زانرێ؟ بە نەظەر و بە استدلال، بە گەڕان بە دوای دەلیل و بە گەڕان بە دوای بەڵگەیە. بۆیە ئەم عیلمانە پێوترێ عیلمی چی؟ نەظەری، یعنی یحصل بالنظر والاستدلال، بە تێڕامان و گەڕان بە دوای دەلیلە بۆت دەرەکەوێ. و استدلال هەر عیلمێک بە نەظەر و بە استدلال گەیشتی پێی ئەو عیلمە پێوترێ عیلمی نەظەری. فصل وحد الجهل تصور المعلوم على خلاف ما هو به جەهل پێچەوانەی عیلمە، شتەکە خۆی چۆن بێت تۆ بە پێچەوانە لێی تێبگەی، دائیری بە بە چوارسوچە بزانی، مربع بە مثلث بزانی، ڕەش بە سپی تێبگەی، سپی بە سەوز تێبگەی، ئەمە چیە؟ ئەمە ئەمە جەهلە. والظن ئەی ظن چیە؟ تجویز امرین احدهما اظهر من الاخر شتێک لاتا هەبێ دوو احتیمال یان زیاتر لە دوو احتیمالی بۆ دابنێی، بەڵام یەکێ لە احتیمالەکان لاتا لەوەکان بەهێزتر بێ، ئەو احتیمالەی کە بەهێزە پێوترێ چی؟ ظن. یعنی کام احتیمال بەهێز بێ ئەوەیان پێی ئەوترێ ظن، بەڵام ئەگەر احتیمالی تری لەگەڵا نەبووە چییە؟ علمە. كاعتقاد الإنسان فيما يخبر به الثقة أنه على ما أخبر به وەکو ئەوەی کە ئینسانێکی ثقە خەبەرێکت بۆ هێنێ ظن وایە کە قسەکەی ڕاست بێ، چونکە ثقەیە و درۆت لێ نەبینی و پیاوێکی ڕاستگۆیە و پیاوێکی دیندارە و بۆیە ئەڵێی قسەکەی تەواوە. وإن جاز أن يكون بخلافه خۆ مومکینیشە ئیحتیمالە واش نەبێ قسەکەی تەواو نەبێ هەڵەی کردبێ، بەڵام ئیحتیمالی زۆر بۆ چییە؟ بۆیە کە قسەکەی تەواوە و حەقە. وظن الإنسان في الغيم المشف الثخين أنه يجيء منه المطر وإن جوز أن ينقشع من غير مطر یا ئەبینی هەورێک بۆ نمونە دێ هەوایەکی ساردی لەگەڵە، هەوایەکی بڵین شێداری لەگەڵە، گومانەکەی کە ئەم هەورە بارانی لەگەڵا بێ، بەڵام خۆ احتیمالێ زەعیفیش هەیە لەوانەیە دوایی بڵاوە بکات ينقشع یعنی ئەو هەورە بڵاوە بکات و بارانیشی لێ نەبارێ. واعتقاد المجتهدين فيما يفتون به في مسائل الخلاف وإن جوزوا أن يكون الأمر بخلاف ذلك یان ئەوەی کە مفتیەکان یعنی مجتهدەکان لە مەسائلی خلافە یعنی لە مەسائلی اجتهادا فتوای لەسەر ئەدەن. دائما مجتهد کە لە مەسئلەیەکی اجتهادی فتوا ئەدا ئەو فتوای خۆی ئەدا ئەو حکومەی خۆی ئەدا ظنی غالبی وایە ئەو فتوایە تەواو بێ، بەڵام ئیحتیمالێکیش لە دڵیا هەیە کە لەوانەیە ئەم هەڵە بێ و قسەی بەرامبەرەکە تەواو بێ، یەقینی نییە قسەکەی خۆی 100% تەواو بێ، چونکە مەسەلەکە اجتیهادییە، لەوانەیە ئەم شتێکی لێ ون بوو بێ، هەڵەیەکی کردبێ نەزانێ، بۆیە دائیمەن موجتەهید کە فەتوا ئەدا لە مەسائلە اجتیهادیەکان بە یەقینەوە فەتوا نادا، ئەوەیشی ئەهلی بیدعەیە کە بڵێن 100% لەم مەسەلە اجتیهادە من پێکاومە، نا. موجتەهیدینی یەعنی ئوممەت کە لە مەسائلە ئیجتیهادیەکانە فەتوا ئەدەن جەزم ناکەن. دائیمەن ئەڵێن سەواب لەگەڵ ئێمەیە و مومکینە بەرامبەریش سەواب بێ و ئێمە هەڵە بین، بەڵام ئیحتیمال زۆرە لای خۆی کە خۆی سەواب بێ. بۆیە ئەو فەتوایە بە ظن ئەدا نەک بە علم لە مەسئلە اجتهادیەکان لە باسە اجتهادیەکان. وغير ذلك مما لا يقطع به هەموو شتێک کەوا یعنی جەزمی پێ ناکرێ ئەو مەسئلانە پێ ئەوترێ مسائل ظني. وفصل والشك تجويز أمرين لا مزية لأحدهما على الآخر. بەڵام ئەگەر دوو احتیمال یان زیاتر لە دوو احتیمال لە شتێکا هەبوو لە بەڵام هیچ کامیان لەوەکەیان بەهێزتر نەبوو لە احتیمالەکان ئەوە پێی ئەوترێ شەک، پێی ئەوترێ شەک. كشك الإنسان في الغيم غير المشف أن يكون منه مطر أم لا. وەکو ئەبینی هەورێک دێ بەڵام هەورەکە بای لەگەڵا نییە، بایەکی شێداری لەگەڵا نییە، احتیمالە لە 50% لەوانەیە باران ببارێ و 50 لە سەدیش لەوانەیە باران نەبارێ. ئەمە پێوترێ چی؟ شەک. وشک المجتهد فيما لم يقطع به من الأقوال. یا ئەبینیت لە مەسەلەیەکی ئیجتیهادی دوو قەول هەیە، موجتەهیدێک یان سێ قەولە یان چوار قەول، ئەوەندە شتەکان لای یەکسانە ناتوانێ فەتوا بدا لەسەر قەولێکیان، چونکە لەو مەوزوعەیە شەکی هەیە، ظنی نییە، هەموو شتەکان لای یەکسانن. وغير ذلك من الأمور التي لا يغلب فيها أحد التجويزين على الآخر. هەموو شتێک کە هەردوو احتیمالەکە یەکسان بوون یەکێکیان بەهێزتر نەبوو ئەوە پێی ئەوترێ شەک. ئەڵێ باب بيان النظر والدليل. ئەی نظر چییە و دلیل چییە؟ ئەڵێ والنظر هو الفكر في حال المنظور فيه. نظر فکرە یعنی تێڕامانە لە چی؟ لە حاڵی ئەوەی کە تێڕامانی ئەکەی لە دەلیلەکە، ئەو پێوترێ نەظەر. فکر، بەکارهێنانی فکر لە چی؟ لە تێگەشتن لەو شتەی کە ئەتەوێ لێی تێبگەی. وهو يعني النظر طريق إلى معرفة الأحكام، ڕێگایەکە بۆ زانینی ئەحکام. إذا وجد بشروطه، بەڵام ئەگەر ئەو نەزەڕە مەرجەکانی تێدا بوو. ڕێگایەکە بۆ زانینی ئەحکام، یەعنی بۆ زانینی ئەحکام، ئەحکامە شەرعیەکان لە دەلیلەکان، بەڵام بەچی؟ کام نەزەڕ؟ نەزەرێک مەرجەکانی بە تەواوی تێدا بێ. ومن الناس من أنكر النظر، و هەندێک لە خەڵک ئەڵێن چی؟ ئەڵێن نەزەڕ ڕێگا نییە بۆ زانینی ئەحکامەکان. وهذا خطأ لأن العلم يحصل بالحكم عند وجوده. چونکە کەی حکمەکە ئەزانی؟ بە نەظەر. شتەکە زۆر ڕوونە کە نەظەر نەکەی، کە تێڕامان نەکەی لە دەلیلەکە، یعنی مجتهد کە تێڕامان نەکا لە دەلیلەکە تێ ئەگات، ئەتوانێ حکمە شەرعیەکە دەربکات؟ ناتوانێ. فدل على أنه طريق له، بۆیە ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە ڕێگایەکە بۆ زانینی حوکمە شەرعیەکان. فصل وأما شروطه، ئەی مەرجەکانی چییە؟ ئەڵێ ئەگەر وتی نەظەر کاتێک ڕێگایە بۆ زانینی ئەحکامەکان ئەگەر مەرجەکانی تێدا بوو، مەرجەکانی چییە؟ ئەڵێ وأما شروطه فأشياء، چەند شتێکن. أحدها أن يكون الناظر كامل الآلة. ناظر یەعنی ئەوەی کە تێڕامان ئەکات، ئەوەی کە ورد دەبێتەوە لە دەلیلەکە، یەعنی موجتەهیدەکە ئەبێ ئالەی ئیجتیهادی بە تەواوی پێ بێ، زمانی عەرەبی، علومی عەرەبی باش پێ بێ، علومی ئوسولی فقه بزانێت، ناسخ و مەنسوخ بزانێ، مەواضعی ئیجماع بزانێت، مەواضعی خلاف بزانێ، ئەو کات ئەتوانێ تەفسیری قورئان بزانێت، شەرحی حەدیسەکان بزانێ، ئەو کاتە توانێ حوکمی شەرعی دەربکا. على ما نذكره في باب المفتي إن في باب المفتي إن شاء الله. ئەڵێ بەو شێوەی کە لە بابی مفتی و مستەفتیە باسی ئەکەین إن شاء الله، لێ جوانتر باسی مجتهید ئەکا، ئایا مجتهید کێیە و غەیری مجتهید کێیە. والثاني أن يكون نظره في دليل لا في شبهة. مەرجی دووهەم ئەبێ تێڕوانین لە چی بکە؟ لە دەلیلێک ورد بێتەوە، لە دەلیل نەک لە شوبهەیە. بۆ نمونە لە حەدیثێکی ئیسرائیلی، لە ڕیوایەکی ئیسرائیلی ورد بێتەوە، ئەتوانێ حوکمی شەرعی لێ دەربکا؟ نەخێر، ناتوانێ، چونکە ئیسرائیلیات حوکمی شەرعیان لێ دەرناکرێ، بەڵگە نین بۆ ئێمە. والثالث أن يستوفي الدليل، يعني أن يعطي الدليل حقه من النظر والتدقيق. ئەبێ حەقی خۆی بداتە دەلیلەکە بە وردی، بە جوانی لێی ورد بێتەوە تاوەکو وەکو خۆی لێی تێبگا. ويرتبه على حقه، و تەرتیبیشی بکات بە گوێرەی حەقی خۆی، چونکە دەلیلەکان مەراتبیان هەیە، لە پێشە قورئان و سوننە و ئیجماع بۆ نمونە، ئەوجا قیاس دێ. نابێ قیاس پێشی ئیجماع بخەی، نابێ قیاس پێشی قورئان و سوننە بخەی. فيجب فيقدم ما يجب تقديمه، بۆیە ئەوەی کە پێویستە پێشی بخەی پێشی ئەخەی، ويؤخر ما يجب تأخيره، و ئەوەش کە پێویستە تەئخیری بکەی دوای بخەی دوای ئەخەی. یعنی نابێت بەبێ ئەوەی بچێت سەیری بەڵگەکانی قورئان و سوننەت بکا بێ قیاس بکات، چونکە قیاس هەبوو نص هەبوو قیاس بەتاڵە. فصل وأما الدليل فهو المرشد إلى المطلوب. دلیل بەچی ئەوترێ؟ بە ڕێپیشاندەر، المرشد، ئەوەی کە ئیرشادت ئەکا، ڕێت پێشانەدا بۆچی؟ بۆ مەطلوبەکە، بۆ ئەوەی کە ئەتەوێ و داوایەکەی، ئەوە پێی ئەوترێ دەلیل. کەوابوو چی دەلیلە؟ بۆ نمونە قورئان دەلیلە لەبەرەوەی حکومەکەت پێشانەدا، سنت دەلیلە، قیاس دەلیلە، ئیجماع دەلیلە. ولا فرق في ذلك بين ما يقع به العلم بالأحكام. لێرە غەڵەتێکی کردوون لەو طبعەیە، نووساوێتی ولا فرق في ذلك بين ما يقع به من الأحكام، نە بیکەنە ولا فرق في ذلك بين ما يقع به العلم بالأحكام وبين ما لا يقع به. ئیتر ئەو دەلیلەی کە عیلم ئەگەیەنێت هەر پێی وترێت دەلیل، ئەو دەلیلەش کە ظن ئەگەیەنێ هەر پێی وترێت دەلیل، فەرقیان نییە. وقال أكثر المتكلمين، زۆربەی متکلمین، متکلمین بە کێ وترێ؟ بە ئەوانەی کە باسی عەقیدەی ئیسلامیان کردووە، بەڵام نەک بە ڕێگەی ئەهلی سوننە، نەک بە ڕێگەی قورئان و سوننەت ئیثباتی کەن، بەڵکو بە ئەو مەقایسە جەدەلیانەی، ئەو موقەدیماتە فەلسەفیانەی کە خۆیان دایان ناوە، هێناوێنەتە ناو هێنراوەتە ناو ئیسلامۆ و لە جێگەی قورئان و سوننەت دایان ناوە بۆ ئەوەی بێن ئەو عەقیدەی کە خۆیانەوێ، ناڵێن عەقیدەی ئیسلامی، ئەو عەقیدەی کە خۆیانەوێ ئەیانەوێ پێی ئیثبات بکەن. بۆیە ئەبینی چونکە ئەو پێوەرانە، ئەو موقەدیماتە فەلسەفیانە بەڵگەی ئەوانە لە زۆر شت لە عەقیدە و بیر و باوەڕ لە قورئان و سوننەت لایان داوە. متکلمەکان چی ئەڵێن؟ ئەڵێن لا یستعمل الدلیل الا فيما يؤدي الى العلم. ئەڵێن وشەی دەلیل بە شتێک بە دەلیلێک ئەوترێ کە عیلم بگەیەنێ. فاما ما یؤدی الی الظن فلا یقال له دلیل، بەڵام ئەوەی کە ظن بگەیەنێ پێی ناوترێ دەلیل، وانما یقال له امارە، پێی وترێ امارە یەعنی عەلامە. وهذا خطا، ئەمە ئەگەر مەبەستیان شتێکی ئیستلاحی بێ ئەوە کەیفی خۆیانە، ئیستلاح خۆ هیچ کەس ناتوانێت بە کەسێ بڵێ ئەم ئیستلاحە دامەنە، بەڵام ئەگەر مەبەستیان لە ڕووی لوغەوە بەڵێ غەڵەتە، چونکە هەردووکیان هەر دەلیلن، لأن كلا منهما يرشد إلى الحكم، ئیتر کێشەکە چییە؟ بۆیە ئەم لە ڕووی لوغەوە وەڵامیان ئەداتەوە، ئەڵێ لأن العرب لم تفرق في التسمية بين ما يؤدي إلى العلم أو الظن، ئەڵێ لە ڕووی زمانی عەرەبیوە فەرق نەکراوە لە بەینی ئەم دوو شتەیە، فلم يكن لهذا الفرق وجه، هیچ وەجهێک نییە بۆ ئەم تەفریقە، بە چی شتێک ئەم تەفریقە ئەکەی لە زمانی عەرەبیە ئەبێ بەویش بڵێی دەلیل و بەویش ئەڵێ بەویش ئەبێ. وأما الدال، ئەی دال کێیە؟ الدال. بە لامەکە چییە؟ مشەدەدە لەسەر وەزنی فاعلە. فهو الناصب للدلیل. خۆی ئەسڵەکەی چیە؟ دالیل لەسەر ئەو وەزنەیە، بەڵام دوو لامەکە ئیدغام کراوە. فهو الناصب للدلیل، ئەو کەس ئەوەیە ئەوەی کە دەلیلەکەت بۆ دائەنا، کە بەڵگەکەت بۆ دائەنا، ئەوە پێوترێت دال. کە لێرە کێیە؟ کێ دەلیلەکانی بۆ ئێمە داناوە؟ وهو الله عز وجل، خوای پەروەردگارە کە دەلیلەکانی بۆ ئێمە داناوە، قورئانی دابەزاندووە، سوننەتی دابەزاندووە و ئیجماع و قیاسیش لە کوێوە وەرەگیرێن؟ لە قورئان و سوننەت. وقیل وهو الدلیل، وقیل هو والدلیل، یعنی وقیل وتراوە، هو یعنی الدال والدلیل واحد، وتراوە هەردووکیان یەک شتن، دال و دلیل یەک شتن. کالعالم والعلیم، وەکو وشەی عالم، دال، عالم اسمی فاعلن هەردووکیان، و عەلیمیش هەردووکیان اسمی فاعلن. دلیل علیم، دال عالم. وإن كان أحدهما أبلغ، هەرچەندە یەکێکیان ئەوەی کە لەسەر وەزنی فەعیلە ئەو ئەبلەغترە، ئەو مەعناکە بە پڕتر ئەگەیەنێ. والمستدل هو الطالب للدليل. مستدل بە کێ ئەوترێ؟ مستدل يعني الذي يطلب الدليل، استدل يستدل فهو مستدل. ئەوەی کە بە دوای دەلیلە ئەگەڕێ، ئەوەی کە داوای دەلیلەکە، پێوترێ چی؟ مستدل. ويقع ذلك على السائل. بۆیە مستدل چونکە بە کەسێک ئەوترێ داوای دەلیل بکا یان بە دوای دەلیلا بگەڕێ، بۆیە بە سائلەکە ئەوترێ مستدل. یعنی ئەوەی کە تێ لە مفتیەک پرسیارەکە پێ ئەوترێ مستدل، لأنه يطلب الدليل، چونکە داوای دەلیلەکە. لأنه يطلب الدليل من المسؤول، چونکە لە پرسیار لێکراوەکە داوای دەلیلەکە. وعلى المسؤول، و بە مەسئولەکەش ئەوترێ، بە مفتیەکە ئەوەی کە پرسیاری لێکرێ لێ ئەکرێ. بۆچی؟ لأنه يطلب الدليل من الأصول، چونکە لە ئەسڵەکان بە دوای دەلیلە ئەگەڕێ بۆ حکومەکەی خۆی، بۆیە مستدلە. و ئەوەشی کە زۆر مەشهور بێ مستدل بۆ کێ بەکاردێ؟ بۆ مەسئول، بۆ مفتیەکان بەکاردێ. ئەڵێن قال كذا واستدل على كلامه بكذا، ئاوای وت و استدلالی بە فڵان شتیش کرد. والمستدل عليه، مستدل عليه چییە؟ مستدل عليه یعنی ئەوەی بۆ دەلیلی بۆ داوا کراوە، دەلیلی لەسەر باس کراوە. چییە ئەوەی کە دەلیلی باس لەسەر باس کراوە؟ هو الحكم الذي هو التحريم والتحليل، حوکمەکەیە کە بریتیە لە حەڵاڵێتی یان حەرامێتی یان واجبێتی یان مەندوبێتی یان کەراهەت. ئەو مستدل عەلەیهیە. والمستدل له، ئەی مستدل له چییە؟ ئەوەی کە استدلالی بۆ کراوە، یعنی دەلیلی بۆ هێنراوەتەوە. یقع علی الحکم، بە هەمان شێوە بە حوکمەکە ئەوترێ، چونکە دەلیلەکە بۆچی هێنراوەتەوە؟ بۆ حوکمەکە. لأن الدلیل یطلب له، چونکە تۆ بەدوای دەلیلا گەڕێی بۆچی؟ بۆی ئەو حوکمە ئیسپات بکەی. ويقع على السائل، هەروەها بە کێش ئەوترێ؟ بە سائلەکە، ئەوەی کە پرسیار لە مفتیەکە ئەکات. لأن الدلیل یطلب له، چونکە تۆ بە دوای دەلیلا گەڕێی بۆی قەناعەت بەو بکەی. بۆیە مستدل مستدل له بە کێ ئەوترێ؟ بە سائلەکە وترێ و بە حوکمەکەش ئەوترێ. بەڵام زیاتر مەشهورە کە بۆ کێ بوترێ؟ بە حوکمەکە. والاستدلال، ئەی استدلال چییە؟ استدلال عملیەکەیە، گەڕان بە دوای دەلیل. هو طلب الدلیل وقد يكون ذلك من السائل للمسؤول. وئەم ئیشە داواکردنی دەلیل، گەڕان بە دوای دەلیل، سائلەکە لەوانەیە لە مەسئولەکە پرسیار بکە، یعنی ئەوەی کە پرسیارەکە لە مفتیەکە پرسیار بکە کاتی حکومەکەی بۆ باسەکە ئەڵێ دەلیل چییە، داوای دەلیلەکە. وقد يكون من المسؤول في الأصول، هەروەها مفتیەکەش کاتێک کە ئەو حکومە هێنێ بە دوای دەلیلە گەڕێ لەسەری، لەسەر دەلیل ئەو قسە ئەکات. بۆیە استدلال هەم ئیشی سائلەکەی و هەم ئیشی کێشە، ئیشی مفتیەکەشە. کاتمان ماوە؟ بەڵێ باب بيان الفقه وأصوله باب مێنێتەوە إن شاء الله. کاتمان نەماوە تا ئێرە بەسە إن شاء الله. خوای گەورە یارمەتی دەرمان بێ والحمد لله رب العالمين.